سڵاو ڕێزێکی تایبەتم بۆ بینەرە ئازیزەکانی شاشە جوانەکەی کوردسات هیوادارم لە هەر شوێنێکی ئەم دنیایان ساغ و سڵامەت و تەندروست باش بن من بێساران جاسم خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم شەویش هاتمەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست بۆ پێشەشکردنی بەرنامەکەتان بەرنامەی یاری نەوەکان زۆر سپاس بۆ کۆمپانیای فەکیر وەک سپۆنسەری سەرەکی بەرنامەکان. ئازیزانی من بۆ ئەم شەویش کۆمەڵی میوانی زۆر تایبەتی میواناری کردووە بە چەپڵەیەک ئەچمە لای گروپی یەکەم بە فەرموو. هاوارخان خێر بێ یاخوا سەرچاوەکانم خێر بێ یاخوا کاکە نەژادی دڵ خێر بێ یاخوا سەرچاوەکانم فەرموون. لە کەرکووکی قودسی کوردستانەوە بەخێر بێن سەر ئەم دوو چاوەی من. زۆر سپاس. گەورەتان کردم کاکە نەژاد. هەوار خان. هاو پیشەکانم، شانۆکارەکان. ئەکتەر و دەرهێنەرەکان. مەمنونم سپاس. دڵم پێتان ئەکرێتەوە زۆر. دیار نی تۆ. من پێنج ساڵە بێ نەچوومەتەوە سەر شانۆ بەڵام لەگەڵیا دوو فیلمی درێژ و پێنج کورتە فیلم و دوو درامام ئینتاج کردووە چوومەتە قۆناغێکی تر وتم با ئەمەش تاقی بکەمەوە هەر یەینەوە هەر کوڕەکەی شانۆم من هەر یەمەوە سەر شانۆ. سەر stage. شانۆ ڕۆحێتێکی زۆر سەیرە. نامەش متابعە دەکەین یعنی جوڵەکانت زۆر زۆر باشە دەست خۆش بێ ئەم یار ئەم بەرنامەیەش گرنگە هەبێت دەست خۆش بێ بۆم ئەزموونەش. قوربانی ئێوە بم. زۆر سپاس. دەنگ و باس کاک نزار. وەڵا باشین. ئێوە زۆر زۆر ماشاڵا active ن. کەرکوک هەر ئاوەدان بێ. سپاس. فستیڤاڵی سەر شەقام، بەشداری کردنتان لە دەرەوەی وڵات، نەتیجەی زۆر زۆر باش. زۆر سپاستان دەکەم. هاوار خان هەم وەرچەوانێکی باش هەم ئەکتەرێکی زۆر زۆر باش. ئاگام لێیە خەڵاتی زۆر زۆر باشیش ئەبا. مەمنون سپاس. کاکەشی دوو سێ بەرنامە پێش ئێستا لێرە بوو ئەویش دەنگی زۆر خۆشە. بەتەما بووم بینیت ئەوە لە گروپ شانۆی هەوارە؟ بەڵێن. خۆزگە بهاتایە. زیاتر بۆ دەنگبێژی بەڵێن بەکارێنین لە بەکارێنن لە شانۆکانەوە. ئیشەکانتان. چەند ئیشە بەکارمان هاوکارمانن. هێناوە. زۆر باش. دەورشی بینیوە. زۆر زۆر باش. کەواتە ئێوە ئەبنە گروپی A وەکو دوو شانۆکار هەم دەرهێنەر هەم ئەکتەر دڵنیام بینەران هەمووتان ئێوە ناسن کە زۆر سپاس. ساڵانێکی دوور درێژە خەریکن کاکە نەژاد گیان قوربانە بم ئازیزانی من بە چەپڵێک ئەچمە لای گروپی دووەم با فەرموون. سازیان بەخێر بێ یاخوا سەرچاوەکانم بەخێر بێ ناخوا سەرچاو خێر بێ ناخوا فەرموو بەخێر بێ ناخوا سەرچاوم خۆشحاڵ بووم زۆر زۆر ئێوەش هەر لە قودسی کوردستانەوە هاتن بەخێر بێن سەر سەر و سەرچاوی من گەورەتان کردین کوردسات ماڵی هەمووانە. بە تاکید ماڵی هونەرمەندان بە تایبەت. هەموو درگایەک کراوەتەوە بۆ هونەرمەندان. ئێمەش بە ماڵی خۆمان ئەزانین. بەخێر بێن ناخوا. سوپاس بۆ ئێوە سوپاس بۆ کورسات. دەرچووی پەیمانگای هونەرە جوانەکان بەشی شانۆ. بەڵێ. دەرچووی ئینگلیزی بەڵام ئیشی دیزاین و دیکۆر ئەکا لەگەڵ کاکە نەژادا یەتە ناوە. ئەها چۆن کوردەواڵێ گیانمان بەوە. زۆر باش ئەو چۆن ئەو لینکەت دروست کرد شتێکی زۆر زۆر باشە. وەڵا هەر حەزی مناڵیمان بوو ئیتر دەرفەت نەبوو کە من بچمە ئەو بوارەوە بەڵام ئیتر لە فەراغێکی کەیا ویستم ئەو حەزە تەعویزی بکەمەوە. زۆر باشە. سوپاس بۆ نەژاد و بۆ گروپی شانۆی هەوار. کاکە نەژاد دەقەکە دایەتێ ئەیخوێنیتەوە ڕوئیای خۆت بەپێی ئەو سکرێپتە لەگەڵ دەرهێنەرا تۆ دیزاینی خۆت دەکەی. بەتەئکید. چەند ساڵە تۆ تەخەڕوجی کردووە دەرچوویت؟ من دەرچووی ساڵی 2019 2020 م. 19 بۆ 20. بەڵام لە 2014 وە لە دەرەوەی پەیمانگا کاری هونەری ئەکەم. زۆر باشە جا من چۆلەکەیەکم هەیە پێی وتم لە کفریش کاکە خەڵاتی بردووە کاک نزار. خەڵاتی هێنا. خەڵاتی شانۆی سەر شەقام بوو؟ بەڵێ. بەڵێ. ناوی چی بوو شانۆیەکە؟ شانۆی تۆوی خۆشەویستی. تۆوی؟ خۆشەویستی. خۆشەویستی کێ نووسیبووی؟ بیرۆکەی مامۆستا نەژادە لە workshop ێکی شانۆییەوە ئەم بەرهەمە بەرهەم هاتووە. نمایشەکە باس لە خۆشەویستی نێوانی مرۆڤەکان ئەکا، باس لەوە ئەکا کە مرۆڤ بۆ ئەوەی بتوانی بژی جگە لە ئاو و هەوا و خواردن پێویستی بۆیە خۆشەویستی بچێنێ بۆ ئەوەی بتوانی بژی. زۆر جوان زۆر جوان بەدڵنیایەوە خۆشەویستی سەرچاوەی هەموو هێز و وزەیەک و داهێنانێکە. ئەو ئیشە هەر بە workshop دەستی پێکرد سەرەتا لە میسڕ لەگەڵ تەقریبەن 14 میسڕ یانی شانۆکاری میسڕی بەڵام بە ستایل و شێوازێ جیاوازتر نمایشێکمان کرد دواتر چوومە تونس هەمان بیرۆکە هەمان workshop لەگەڵ تەقریبەن 22 شانۆکاری تونسی نمایشێکمان کرد هەر بەو ناوە دواتر چوومە ئێران لە فستیڤاڵی ئێران بە هەمان شێوە، هەمان ناو، هەمان workshop، لەوێش ئەو تەجروبە، بەڵام یانی نەتەوەکان و زمانەکە جیاواز بوو، ئەوان لەگەڵ وەکوو فارس. بڵێن خەڵکی تەبرێز و تاران دواتر هاتمەوە کەرکک لەگەڵ گروپەکەی خۆمە هەر هەمان workshop نمایشەکە بەردەوام. باوەڕکە کاک نەژاد دەرێنەر و ئەکتەری خۆمان لە کچ لە کوڕ وەکو وزە هیچمان کەمتر نییە لە وڵاتانی بگرە دەوروبەرمان هیچ زیاتریش. مجامەلە و موبالەغەیەکی پێوە نییە بەڵام تر زۆر جار لایەنی سیاسی و ئابووری و سیاسی، جوگرافیاکە نەتەوەیی، جوگرافیاکە. وا ئەکا لە تۆ کە تۆزێ هەنگاوەکان خاوتر بێ. ئێوە بنە گروپی بی ئێوەش ئەبنە گروپی ئەی ئەمڕۆ بتانم بتانم بە یەکە بزانم مخریج و ئەکتەرەوە ناخوا چیتان هەیە مامۆستا بۆ ئەوبەر؟ وەڵای تر ئەمڕۆ تۆڵەی خۆمانی لێکەینەوە. ئه منەوەم بەدڵە زۆر باشە دوای یەمە لای تۆ زانم ڕۆڵی ئافرەت لە شانۆیا و لە کەرکوک و ئەمانەیا چۆنە زۆر باشە بڕگەی یەکەم لە ئێوە دەست پێ ئەکەم ئامادەن ئامادەین. لە ستایلەکەشە زۆر جوانە وەکو پێم وتی لە نامجۆ ئەچی زۆر جوانە زۆر مەمنونم. یعنی هەچ کەسێ لە پیشەکەی خۆیا پێش و ئیشەکەی ببینی لە لە فۆرمیا زۆر جوانە و ڕەنگ باتەوە زۆر سپاس. زۆر جوانە زۆر. قوربانت سپاس. ئامادەن؟ ئامادەین. ئامادەین. با گوێ بگرین. هی چ مامۆسایەکی گەورە و نەمرە ناوی دەی کاکە هونەرمەندەکەم نەژاد. بیر نییە ئەبیش ناوی هونەرمەندەکەم ئەوێت یاڵڵا نەژاد ئەوێ لە کەی تۆم کابانەکانە دیوە. باشە قادر قادر کا- کابان مامۆستای قادر گەورە و کابان. نەمر مامۆستا مامۆستا قادر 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 کابان. کابان. کابان زۆر باشە تێکست دێت با گوێم لە تۆش بێ کاکە نەژاد باشە بەخوا بەس دەنگم لە زۆر منی ناخۆشە. تێک کە مەدە ڕەنگ تکایە. بوو کە زەرد بوو پێم بڵێ باش. کەی کەی تۆم تۆم دیوە دیوە کەی ئەتناسم کەی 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 تۆم دڵداری دیوە چی پەیمانی چی هەی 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 کەی تۆم دیوە کەی ئەتناسم کەی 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 دڵداری دڵداری چی چی پەیمانی پەیمانی چی چی هەی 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 وەک سحر باز هاتووی بەندی دالاسا پێشکەوتم. نا با ڕەنگ بێنجا پەلە ناکەم زۆر باش جەنابتان. وەک سحر باز هاتووی بەندی دالاسا ئەی خەیتە پێم دیلم ئەکەی ناباسا وەک سحر باز هاتووی بەندی دالاسا ئەی خەیتە پێم دیلم ئەکەی ناباسا. بژی دەستان خۆش بێ گروپی ئەی بوونە خاوەنی نەمو دەنگی پێنج خۆشە. خاڵ دەستان نەمو خۆش دەنگی بێت خۆشە. زۆر زۆر باش من نامەوێ لەگەڵا بڕۆم لێی لێی تێکەدەم. بەخوا ڕاستەکەم گوێم لە دەنگیش کردووە. بەخوا دەنگم ناخۆشە. جام هەر لە خوار ستەیج وەڵێ بە ئەکتەرەکە ئەمە بکە ئەوە ناکەی توڕە ئەبیت ئەوە ئەداکەی وا ئەبێ کەچی خۆشی دەنگی ناخۆشە. لێرەیە ئەبێت گۆرانی بڵێیت ئەوە ناخوا. مامۆستای شانۆمان هەبوو دیالۆگکرد لەبەر خۆتەوە مەی بڵمێنە نەژاد ئێستا گۆرانیەکەی بڵمان. زۆر باش بۆ لاتان باش نییە؟ باش. چم بۆ لای ئەم مامۆستا جوانانە. سەوتی خۆشە بەس ئێوە بە چاوە نەبێ بۆ ئێستا. ئاخری ئەوەیە. ئامادەن ئێوە؟ بەڵێ. ئامادەین. زۆر باش با گوێ بگرین. ئەمە مەرحەلەیەکمان تێپەڕاند. زۆر زۆر وتراوەتەوە ئەم گۆرانیە ئەگەر لە شەمام و خاڵ خاڵ زۆر باشە گۆرانیەکە توانین بڵین فۆکلۆرە باشە با گوێم لێتان بێ باشە okay زۆر باشە تێکزێکە ڕەنگ بوو وەکووان ئەدایەکەین باش نییە okay باش چاوەڕێ تێکستین زۆر باشە. ئەرێ بەبانانەوە گیانە بەبانانەوە ئەرێ بەردیلیان ئەدا چاو جوان دەپارانەوە دووبارەکەینەوە ئەرێ بەبانانەوە بەبانانەوە گیانە بەبانانەوە ئەرێ بەرتیلیان ئەدا و چاو جوانە پارانەوە ئەی شەمام و خاڵ خاڵ نارد و مەلوما باش لەبەرم نییە گۆرانیە ئێوە تێکستەکەیە ئەتانەوە بەڵام چکە ئاوازەکەیم زیاد گوێ زۆر لێ باشە من دیو دوو نیوتان بۆ دانێم بەڵام ئەڵەن دەنگە زۆر خۆشە. ئەکتەر گۆرانیبێژ نییە بەڵام دەنگی خۆشە ئەوە نییە سۆڵفێچەکان تەمرین نەکەینەوە کاک نەژاد هاوار گیان وا نییە ئەبێت تۆزێک دەنگمان باشترێکە جا بۆی خاڵی تەواتی وەرگری حەزەکەم جۆم لێت بێ جا ئەڵێن ئەو سێ شێوەزارە تێکەڵە کەیت بەڵێ ئەوە گەشتێکە گەشتێکی کەرکوکیانە گەشتێکی کەرکوکیانەمان پێ بکە okay فەرموو ئەی کۆمانەیە جۆمانە دەنگی خۆم لەملان و لەولانت کەم سوکەڵێ دەس لەملانت کەم خۆ من یەسیری تۆ نیم هەواڵەی شێخانت کەم خۆ من یەخسیری تۆ نیم هەواڵەی شێخانت کەم ئۆیانە دندارمانێ قز بویانە دندارمانێ سەغیانم دا یارەوار تەبیبە گوندارمانێ ساغیانم دا یارەوار تەبیبە گوندارمانێ مەیحانە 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 غابت شمسنا الحلو ما جانا غابت شمسنا الحلو ما جانا حيك حيك بابا حيك ألف رحمة على بيك هذول العذبوني هذول المرمروني على جسر المسيب سيبوني على جسر المسيب سيبوني ئەی بژی دەست خۆش یاخوا بەخێر بیتەوە گروپی بی بوونە خاوەنی پێنج خاڵ پیرۆزە دەستان خۆش بێت هەر بژی دەست خۆش بێت یعنی کەرکوک وەکو ناوچە شوێنێکی زۆر ڕەمزی پێکەوە ژیانە بەڕاستی ئاشتی پێکەوە بوون یەکتری قبوڵکردن ئاینی جیاواز نەتەوەی جیاواز یعنی فرە پێگاتەیە شارە بە مانای کەلیمە یەکتریشی قبوڵە بەڕاستی زۆر باشە حەزەکەم لەم لەم تراکە گوێم لە تۆ بێ مامۆستا. بەخوا دەنگم ناخۆشە ئیتر خۆ بە زۆرە نا نا دەنگ با خۆشە بەرنامەکەشی تێک نەچێ زۆر و قوربان هاوار با گوێ بگرین ئێوە ئامادەن؟ یاڵڵا من ئامادەین. تۆزێکە ڕۆم لە هاوێ. تۆزێکە ڕۆم. زۆر باش. ئەوە ئەی ڕەقیبە ئەبێ هەمومان بیزانی ناو گۆرانی بێژەکەی حازر کە. کێ مامۆستای گەورە و نەمر حەسەن زیرەک. مامۆستا حەسەن حەسەن زیرەک ئەوە پێی وتنەوە ئەبێ ئەدایەکی باشم بۆ بکەن دوای هەوارگیانیش دوای گۆرانیەکم بۆ بڵێ ئامادەن بۆ تێکست ئامادەین ئێمەش ئامادەین فەرموو گۆزەی هەڵگر خاتوونێ و لۆرکێ خاتوونێ و لۆرکێ دەری هێنا داموشانە خاتوونێ لۆرکێ لۆرکێ و لۆرکێ و لۆرکێ و لۆرکێ خاتوونێ لۆرکێ شل و مل و چاو باکرێ تاقانەی دایکێ. باش گۆرانی بۆ تاقانە نەوتووە تاقانی دایکێ هاوار گیان شەڕێکی بۆ بنێمەوە مەکە خوا منی تێنیم ئارە ژان گیان شەڕێک بۆ بنێمەوە ئی ئەوە نییە کوردستات هەر بۆ خۆی هەموو دنیای بینیە گروپی ئەی بوونە خاوەنی ئەگەر تۆ گۆرانیەکەم بۆ بڵێیت ئۆسێکی تر بۆ مەڵێیت؟ وەڵایی من گۆرانی بێژ نیم نازانم ئا، تەئکید ئەگەر ئەزانم، بەس گۆرانیش بڵێمەوە هەستەکەم ئا لە هۆڵی پرۆڤە هەنێ جار ئازاری پێش ئەدەم. ئەوەی تر کە کاست کۆ بێتەوە بۆڵە بۆڵێک وەڵا ئەکەین. دەنگ دەنگی خۆشە بۆڵە بۆڵ دەی با گوێم لێ بێ هاوار گیان. ئاخر ئەترسم هاوار یەعنی مەترسە. لەسەرم بکەوێ لەسەرت ترس لەسەرم ناکەوێ ناکەوێ کاکە بڵێم من بە ناوی ئەوەوە کەلیماتەکان ئا، بشێوێنم نا نایشێوێنیت باشە لەسەر من بەقوربان باشە زۆر باشە. گلەیەکان لەسەر من دەی با گوێمان لێ بێ. گۆرانیەکی مامۆستا عەدنان کەریمە جا بە هیوام حەقی ناتوانم حەقی خۆی پێ بدەم بەڵام هیوادارم وشەکانی نەشێوێنم زۆر باش بە کورتێڵم بۆی لەسەرم نەکەوێ دەمێکە ئازیز شای ناو نەمامە. دەمێکە ئازیز شای ناو نەمامە کاخەزینایە بۆ شفای زامان کاخەزینایە بۆ شفای زامان کاخەزینایە بۆ شفای زامان یادی ڕێی دڵی لە بیر چۆتەوە یادی ڕێی دڵی لە بیر چۆتەوە مەیلی یەجگاری هاوار سار بووەتەوە مەیلی یەجگاری هاوار سار بووەتەوە هەناسەیەکم هار بە زۆر ماوە بمگەیە ساقی کارم تەواوە زیندووم کەراوە بە جامێکی پڕ بەڵکو بمێنێ ئامان بۆ جەمێکی تر بەڵکو بمێنێ هاوار بۆ ژەمێکی تر. سپاس. بەخێر بێیتەوە دەست خۆش بێت. تو بۆڵێ دەنگم خۆش نیە وشە نازانم. من زانیم دەنگی خۆش. ئەه کەواتە گروپی ئەی بونە خاوەنە پێنج خاڵی تر پیرۆزە دەستان خۆش بێت ئەها ئەگەر وانە بایە دوو نیو وەرەگرت. ئەی من خۆ لە بەلاش ناتمەتە ئەی وانەی خۆ بەگاڵتە نەمێناوە بڵێ قوربانێ بم. چەند و چەند؟ ئێ پێنج و پێنج. ئینجا ئێمە لای ئێوە بەخێر بێی. با گوێمان لە گۆرانی بێت. ئۆکەی. کاکە هادی سەوتی زۆر خۆشە. ئەگەر پێویستە نا گۆرانیتان ماوە ئێوە کە پێم بڵێن کاک ساران ئەڵێم ئەگەر پێویستیانە هاوکاریان نەبین ئێمە ئاوا وەکو گۆرانی ئەم سەیتەرە کاکە بە تایبەتی خۆی من نا زۆر باشە ئێمە ئامادەین. گۆرانی با با فاتیمە گوێ لە گۆرانەکەی خۆمان بگرین دوای ئێمە لای تۆ باش ئۆکەی نییە؟ ئاه زۆر قوربانم باشە. مامۆستا گیان. دیکە surprise ئاشکرای مەکە. مامۆستای گەورە و نەمر مامۆستا کەریم کابان یار جوانە یار جوانە یار جوانە وەنەوشەی ناو باخانە تەواوم وت؟ با با تێکستەکە بێت ها فریاتان ئەکەوم okay باش نییە؟ ئێمە ئامادەین ناوی گۆرانیبێژەکەتان زانی یار جوانە یار جوانە وەنەوشەی سای باخانە یار جوانە یار جوانە وەنەوشەی سای باخانە کە بەلەنجا دێ و دەچێ ئەڵێی کۆتری گوێبانە. دەستان خۆش بێ هەربژی گروپی بی کاریۆکیەکە تۆزێ خاوە بەڵام خاوەنی پێنج خاڵی تر پیرۆزە دەستان خۆش بێت بەس پێش ئەوەی بچمە ناو ناوبڕەکەوە فەرمووت وتەمای گۆرانیەکم بۆ بڵیت. ئەم گۆرانیە گۆرانی مامۆستا عەلی مەردانە کە بە پاشای مەقامات ناسراوە یەکێکە لە هەرە هونەرمەندە گەورەکانی شاری کەرکوک کە ئەتوانم بڵێم هەموو عێراق لەوەوە فێری مەقامات بوونە گۆرانی فاتیمە دوو چاوی مەستت. زۆر باشە ئازیزانی من دوور مەکەونەوە هەر بەدەم ئەم گۆرانیە نازدارەوە ئەچینە ناو بڕێک و ئەگەڕێینەوە بەڵام دوور مەکەونەوە فەرموو. فاتیمە دوو چاوی مەستت پڕ تەلیسمی جوانیە پڕ شەرابی خۆشەویستی ئارەقی یەزدانیە فاتیمە دوو چاوی مەستت شێتی کردم فاتیمە بەژن و باڵاکەت نموونەی پەیکەری یۆنانیە یۆنانیە لار و لەنجەت مۆسیقایە بەستەیە گۆرانیە گۆرانیە لار و لەنجەت مۆسیقایە بەستەیە گۆرانیە فاتیمە دوو چاوی مەستت شێتی کردم فاتیمە. بژیت، کانت خۆش بێت. بەڕێزانی من بەردەوامین بە سپۆنسەری کۆمپانیای فەشیر زۆر باشە کاکە نەژادم ورە و چۆنە؟ ورەمان بەرزە وەکو کورد و کوردستان باڵێ گۆرانەکەش بردمانەوە کوی برای وەزعان خراپ باشن دەنگ و باستان باشینەوەی کاتێکە دیزانی دیکۆر و شتەکەی هیچ بەسەرهاتێک شتێک وەڵای بەسەرهات زۆرە ئەم فیستیڤاڵی کە حوتەمین فیستیڤاڵ تا پێنجی بەیانی خەرێکی ئیش بووین ئیتر کوڕێکمان لەگەڵە سڵاو ڕێزم هەیە بۆی حەمە عەلی زۆر شپرزەیە لە ئیشکردنا ئیتر وتمان کاکە لێی گەڕێ دەرگایەک بوو دروستمان ئەکرد وتمان لێی گەڕێ بۆ با بەیانی بەرە بەیان کە این بوو خەریکێ بین با ئیسراحەتێ بکەین دوینە بەخوا هەر ئەومان مە با خەریکی ئەو بووین و ڕۆین وەڵا ئیتر کاتێ چوو بۆ پشتی دینگەکەوە دەرگاکەوە ئیتر ئاگامە بیرمان چووە کەوی لێیە ئیتر دەرگاکە کەو بەسەریا لە هاوارە زانم ئەو لۆ دیوە عەزیەتی نەبوو داناوە وەڵا عەزیەتی بوو سەری شوقلێکی تێکەوە ئیتر ئەی هاوار بەو شەوەتمان بیبەین بۆ خەستخانەتی ناوەڵا مەم بن بەخوا سارد بەرمان ناگرن پێنجی بەیانی بوو. وەزعی خراپ بوو. منیش خەمە نەبێ لە هەنێ زروفا خۆم ئەکتەری سەرەکی شانۆکە بووم و دیکۆریشمان دروست کردووە. بەداخەوە وەڵا هیچ ستافێک نییە تایبەت بێ بۆ ئەبێ بوارە ئەو دەست تیمە سوپاس وەکو بەڵێ. مەکینەیەک بێ ئاگامان لە یەکتری بێ ئەی مامۆستا تۆ ئەو سەفەرانە خوانەی بڕێکە زوو زوو ئەڕۆیت بۆ وەڵا فستیڤاڵەکانەوە. بەسەرهات زۆرە یەکێک لەوانە ساڵ 2017 بوو یەکەم جار بوو بچینە دەرەوەی وڵات بە نمایشێک چوینە مسڕ بۆ قاهیرە ئەو برادەرەی کە بڵێین لینکی ئێمە و فستیڤاڵەکە بوو وتی لەبەرئەوەی ئێمە بەناو عێراقەوە ئەچین ئەبێ هەموومان وەکو ئەتەکێت و ئەوە چاکەت و پانتۆڵ بکەین من بۆ خۆم حەزم یانی هەر ستایلەکەم هیچ چاکەت و پانتۆڵ ئەوە نییە یەکێک لە ئەکتەرەکانیشم لەگەڵا بە هەمان شێوە باڵای زۆر بەرزە کاکە دارا سڵاوم هەیە بۆی وتی با نەیکەین کاکە چاکەت و پانتۆڵ و بۆین باخۆ وتم ئەخر ناکرێ ئەمە لە بەغاوە بڵێین ئەو گروپە هەن ئەبێ ئێمە وەکو وەفدی عێراق کە لە تەیارەکە دابەزین ئیستقبال ئەکرین و ئەوە وتی جارێ هەر نیمە بارحاڵ چاکەت پانتۆڵێکی دەست کەوتی براکەی بوو زۆریش گەورە بوو ئێمە هەمومان تەبعەن چوینە بەغدا شەو ئیتر بەیانی زوو چوینە مەتار وتی هینا وتی کاکە من وەزعم زۆر خراپە وتم بۆ وتی چاکەت پانتۆڵەکەی برا گەورەکەمە برا گەورەکەشی زۆر یعنی هەیکەلەوە ئەوە وتم هیچ کێشەی تیا نیە تۆ قایش و ئەوەت بەستە وتی بار حاڵ با بڕۆین کەسشمان نەمانەزانی چکە یەکەم جار بوو سەفەر بکەین و لە مەتاڕۆ ئەوە بچین نەمانەزانی ئەبێت تۆ پێڵاو ینی دوو لە ڕێوە پێڵاو داکەنی قایش بکەیتەوە کە چووینە سرەکەوە ئەوەی بڵین بینەکە وتی کاکە ئەو قایشانە بکەنەوە هەر چوارمان سێ یەکتریمان کرد تۆزێک پانتۆڵەکەی ئەمەێ هەموومان جامتامان پێ ئەوە فەقیرە یعنی ئێرەی تون گردبوو قایشەکە بەدەستیەوە ئێمە یەکێک جەوازی کردبوو هەتا دەرچوینە ناو تارەکە بەخواوتی لە تارەکە من ساکەت پانتۆڵ داکەن ئەوە تراکی یەکەم بوو لە بەسەرهاتەکە. زۆر باشە ئەچمە ئەم گەڕەکەوە لێرە دەست پێ ئەکەم باش نییە؟ فەرموو. بەخێر بی گەڕەک. پێنج خولەکتان هەیە ڕاو بیر بۆچوون یەکتری وەرگرن ئامادەن؟ ئامادەین. منیش ئامادەم فەرموون ئێ ئاسۆ و ستونی لە ستونیەوە دوو چوار پێنج پێنج پیتە دوو پیتم ماونەتێ لە ستونیەکەوە لە عەمودیەکەوە باشە دوو چوار پێنج بۆشایە دوو پیتم ماونەتێ وەڵامەکەی بڵێ. پیتی هاوبەش کێ؟ شارە؟ پێم بڵێ نازانم. هەستەکەم شار بێ. کەرکوک و بۆکان. کەرکوک ئاسۆی کەرکوکەکە و تەواوە. بەڵێ. بەس ئەگەر بیکەین بە بۆکان ئەبێ بە تەرمیناڵ مامۆستا یانی. با بێ سەرادی بێ. وەڵایی من هاوڕای کاک بەرهەمم با هەر بۆکان بێ. بۆکان ئەبێت بەس حەز ناکەم بێ بە تەرمیناڵ چونکە دوو نەفەری ماوە بەس ئەوەی کە من دامان ناوە شتێکی کێیە شوێنەکە گەشتیارییە ئەوە هاوکاریشم کردن. دۆکان. چی؟ دوکان. دوکان دەستان خۆش بێ دەست خۆش هادی گیان. بژی. ناجا بۆ چەپڵە لێ نای پێم ناخۆشە. خۆشیەکانتان هەڵنایە. گروپی بی بوونە خاوەنی پێنج خاڵی تر پیرۆزە و دەستان خۆش. دەست خۆش. کوی برای وەزعان خراپە. مەڕەوشتان باشە. ئایدی نییە هەر بژین ئامادەن مامۆستا ئەوەزای بۆ چەپڵەمان لێ نادە بیرمان لە خۆمانە زۆر باشە هەوار ئامادەن مامۆستا ئێمە ئامادەین پێنج خولەکتانەیە توانن گفتوگۆ بکەن پێکەوە ئاسۆ و ستونی لە ستونیەوە مامۆستا نەژاد بە ئێ دەست پێکا کۆتایەکەی ئێ پیتی یێ ئاسۆیەکەش بە هێ دەست پێکا پێش کۆتایی رێ هەیە پیتی رێ. فکرەی چی شت بڵێ زۆر قورسەوە ئێمە کاکە. زستانان وشکەکرێ و ئەشخورێ ستونیەکە. ستونیەکە. زانم. ئەشخورێ؟ ئەها زستانان وشکیەکەی تۆی خۆیت و هاوینانەوە ئەها دڵنیای من خواردوومە نازانم خۆت بزانم بەچیان بزانم من وەر تو زستانان چیە خۆی بامێ و شەکرێت نا بامێ نا ئاوتەمات ئاوتەمات کاتت نییە با گاوکاریتان کەمەوە حەزم کرد یەک تۆس یەک تۆس سەرتان لێ بشێوێنم ستونەکە هینە خوارەوە شارە وشکردن و شت نییە حەزم کرد ئاکرێ وەرە تۆ بۆ نە زیرەکی هەر بژی ئافەریم باشە ئەوە دوو نیو ئاسۆیەکە ئێ بە هێ دەست پێکا پێش کۆتایی رێیە. ناوی چییە ئەتوانی ئاسانکاری بۆ بکەی؟ بیڵێم ناوەکەو پێ بڵێم؟ نا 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 یەعنی شارە. پیتە پیتە هاوبەشەکە مامۆستا نەژاد رێیە رێ ئەها. ئەها. هەولێر؟ ئەخر هەولێر چەند پیتە مامۆستا؟ ئەخە هەتا رێیەکە قەرزارە بی لەسەری بەخوا. قەرزارە بی ئەوی تر چی دەکەی مەگەر بە چەو پڕی کەینەوە. شوێنەوارێکی مێژووی کورد و کوردستانە لە باشووری کوردستانە دەی کاک نەژاد شوێنەوار ئاوا نزیکی ئەو گڵە زەردە و شتە بیتەوە نزیکی ئەو گڵە زەردە بیتەوە و ژمارەی زۆر تایە ئێتر چیتان کات کاتە ڕوا کاتان لەبێ کاتە ڕوا هادە سعات شوێنەوە چوویتە گڵە زەردە کاک نەژاد ئەو سعاتم بۆ وێنەوە هەوار خان چووی نەوەڵڵا بۆ گڵە زەردە کاتەکان تەواو کاک بەسەران ئەگەمە بیڵێ خاڵ نەوەڵا هیچ مامیشە بۆ حسێب نەژادە دۆڕی کاکە نابێ بدۆڕێ کاکە گیان تۆ یەکەم پیتی بە هێ دەست پێ ئەکا رێ هاوبەشەکەی و پێش کۆتای ژیرەیە شوێنەوارە نزیک گڵە زەردەیە بە ژمارە دەست پێ ئەکات ژمارە ژمارە هەزارمێرد هەزارمێرد دەبیلێ کەوتی هەزارمێرد دەبیڵێ لەو ساوە ئەی من ئەو ئەڵێ بۆچی نا هەزار جار دەستی بۆ ماچ کراوە هەزارمێرد هەزارمێرد وایە دەست خۆش وایە پێنج لە تەرکیز پێنج من لەنە. هەر بژی پیرۆزە وەرە ئەوە کەی دەستان بژیە خۆش. وەڵا بە حاڵە دەرمان کرد. لالا باشە وەزعتان باشە وەڵای باشە. من ئامادەم من کردوو نەبوو. بەڵام بەخوا کەوتت من خاڵی نەبوو. تیا نییە بۆ ئێوە وتم نایڵێم من دەستان من خۆش زانیم بێت دۆزیمەوە حەقە بۆ پێش کەمەوە لە بچمە ناو ڕێگەوەی کڵاوێنەکە. نەکەم بۆڵیت تورکمانیەک بچمە کڵاوێنەکە ئەڵام حەقە بۆ کەم لە کڵاوێنەکە. تورکمانی حەزم با لێیەتی. با ئەمجارە تورکمانی نەبێت تورکمانەکە هەڵگرین بۆ کۆتایی ئاوا با کوردیە بڵێین با کوردیە بێت ئەزیزانی من دوور مەکەونەوە چینە ناوبڕێک بەڵام با گوێمان لە مامۆستا بێت فەرموو. ئەمە گۆرانییەکی مامۆستا عەدنان کەریمە سەرەتا بە مەقامێک دەست پێکا دوایی لە بۆ یەک مەرحەبایەک چوومە لای یارم بە سەرخۆشی نیقابی خستە ڕوخسار و بە جارێ کەوتە خامۆشی. کەوام دی ڕۆی ئارامی دڵ و سەبر و فەرامۆشی. بە هەوری پەرچەم و زوڵفی ڕوخ و ئابرۆی کە داپۆشی ئای ڕوخ و ئابرۆی کە داپۆشی لە شەوقی ڕوویەتی بەدری هیلالی یەک شەوەی کردی ئای هیلالی یەک شەوەی کردی وەی هیلالی یەک شەوەی کردی. ئێمە بەردەوامین زۆر باشە تاکو ئێرە یەکسانن کۆتا بڕگەیە مامۆسا یەکلایتانەکەینەوە هاوارخان یەکلاکەرەوەیە یاریەکی کۆنی کورد و کوردستان و کوردەواریمانێ ناو ئەویش کڵاوێن بەس لە ناوچەی ئێوە بڵین لە کەرکووکی ئازیز ڕەمەزانان ئەو سین و زەرف سین و زەرفەکەکەن بەڵێ سین و زەرفمان هەیە و ئەمەش هەر کڵاوێنیش بە زستانان چکە شەوگار درێژە ئیتر یاری ئەو سین و زەرفە بوو بە کولتوورێکی زۆر ئەساسی لە ڕەمەزانە شەوان کەرکووک بە تایبەتی لە هەولێریش بە هەمان شێوە بەڵام ئیتر کەرکووک چونکە تورکمان و عەرەب و کورد و ئەوانی بۆتە وەکو دیاردەیەک لەوێ. لەوێش کە ئەو یاریە ئەکرێ هەر نەتەوەکان هەمووی هەمووی هاوبەشن تێکەڵە. خۆشە وەڵا کامیان زۆر باشە تیایا؟ تورکمان زۆر بەقوەتە بەڵام کوردیش یانی ئیتر زۆر جایم وەکو هونەرمەندان چەند جارێک لە سلێمانیەوە لە گەرمیانەوە یاریمان کردووە هێنایانمەوە. باشە ئەو ئەو شتێک کە ئاوا کە عەکسی ئەکەن و قورعان جاری وایە ئەڵێ بە پلایز لێ ئەکەنەوە چی لێ ئەکەن ئاوا پێوەی ئەو شیلەیە ئا شیلە بەڵێ یان لوقمە یان شیلە هەنێک زۆر یان لوقمەی بۆ لوقمە بەکاردێنن. لوقم یان شیلە. زۆر زۆر باش زۆر باش با دەست پێ بکەین من دێمە ئێرە بە ناوی خوا. مامۆستا نەژاد ئا لەمە فەرموێ. ئا لەمە ڕزگارتەکەم. یاخوا دەی. بتبینین. ئێوە خۆتان یەکێک ئیشی خۆی. هەڵبژێرن. کە مامادە و تۆ گەورەتری. حەقی بۆ چییە؟ فەرموو. نەژاد ئەمە ساغ بێ یەکی کەس خۆی لێ سێ نادا. خاڵی با ناسکی سەیرم. لەسەرە. ناسکە. نارە وەڵا زۆریش هەر بێنە ئێرەوە بەرامبەر یەکتری باش نییە؟ بەرزی کە. زۆر باشە تۆ دوو فتو گوڵێکت هەیە دوایەوە مامۆستا سەرێت ڕاوندەکە ئەوای و خاڵیشی لەسرە من هەر بەدەم قسە تۆ توانی ئیشی خۆ بکەیت ئەجا بە حکومی کە تۆ دیزایانی دیکۆری بۆەکەی بۆ ئیشەکان سەفەری دەرەوە لە بەشدارەکەی فستیڤاڵەکان لەگەڵیانە بۆ چ وڵاتێک؟ 2019 چوینە ئیمارات بۆ شاری فجێرە بوو لە نمایشێکمان هەبوو لە ئیشی سینۆگرافە و دیکۆری نمایشەکەم بوو زۆر باش نمایشی کڵپە بوو قسە بکەن، قسە بکەن. ئەکتەرێکی عەرەبی بوو وا دڵم ناتاگەڵ قسە بکەن، قسە بکەن. چاوێکی لایم لە چاوەکەی تی لە ژێر ئاوای بوو. خێر بوو بەس نەیتان دیوە. ئەوە بۆ لارێ کردوونەتەوە مامۆستا تەواو تۆ تەواو. تەواو تۆ دوو فتت هەیە لەگەڵ گوڵێکە باش نەتزانی ئەها سینیەک خزمەت دەکا باشە ئەی برا ڕۆ ئێستا فت بە من بڵێ یا بە مامۆستای بڵێ فت بەڵێ مامۆستا با ئەمە بجوڵێن نەوزای دەنگی نایە نەیجوڵێ دەست لامە دەنگی نایە وا لارم کردووە تۆ دەی دەنگی نایە. ئێوەش لاری کەنەوە باش بۆی دەنگی نێت ئێ، باش فت فت بێ بەڵێ وەڵا فتە مامۆستا وەربێنە ئێرەوە وەڵا وەرە وەرە. چی چی تۆ تۆ بۆی هەڵەبژێری سوورەکە کاک بەرهەم سوورەکە شتێکی شتێکی بۆ هەڵبژێرە لەگەڵ نیە شتێکی بۆ لە بەرنمەکانی پێشە بینم حەزیان بەوە نییە فەرموو فەرموو مامۆستا و جا یەک یەک سەفەریشە بێ هەڵیت ئەمە من ڕووکەرە کامێرەکەش وا هەستمەکە کاڵەک بێ تۆ بزان بزانین چییە کاڵەکە خرمزە مامۆستا دانێ سەفەری بۆ تێ ئەی نۆشت عافێت عافێت منەڕۆمەوە زۆر باشە ئەمە ئەو بۆ تێ دانێ سەفەریش بەریتەوە دلیڤەریمان هەیە زۆر چاک فتێکی ترم بەرێ ناونیشان فت فت بێ دیبزانی وایە فتە فەرموو مامۆستا گیان. بەخوا تەواو فتە. نۆش. نەجە گیان. دووبارەی تیا نییە. دووبارە نییە؟ ها ماشەڵا چی تیایە؟ باش. بەخوا. ئیشارەی وەڵڵاهی ئەوە نابێ. قەینا ئەوەیە. ئێ تاو ڕاست کە من ئەوە بوو نابێ ئەو ڕزە نابێ ئەوە. نا تخوا مامۆستا بیخۆ زۆر خۆشە مامۆستا دە تۆ دەی. دینای خوای لێ بێنە بە قوربان. مامۆستا خەڵتەکەشی یەک جار لە یەک جار نۆشی کە. نەڕژی بە خۆتان. بۆنی مەکە بە گوێم نەکەی بۆنی مەکە یەکسەر هەڵی وا باشترە وەڵا من تەجروبەم زۆر. مامۆستا گیان ئینجا ئێستا ئەبێ پێمان بڵێ لە کوایە گوڵەکەمان نەیزانی دوانە بێ بخۆیت دوانە یا دانەیەک نانا دانەیە فێڵ دوانە دوان بێ دوانم خواردووە بێ دوان ئێگەر زانی تۆ بێ دوانی تر بخۆی؟ لەخۆ ڕێک تەواو باش لە کوێ گڕێ لە دەرەوە مامۆستا زۆر گەرمە گوڵێکمان بەرێ گوڵەکەمان بەرێ یەک دانێ ئەمە دوو فت با ئەوە گوڵ بێ. با ئەمە گوڵ بێ؟ بەڵێ. دڵنیای؟ وەرە. ناوەڵا. وەرە وەرە. ناوەڵا. وەرە. ناوەڵا ناوەڵا. پێش تۆزە لەوێ دوانە بێ بخۆیت. دێ مامۆستا. حەقی لێ یەکەی تۆوانەی خۆتی بۆ نایتەوە. ئا ئەمە بخۆ. ئەوە بخۆ. دیکۆرە بۆ ناکەم. ئەوە بخۆ. دیکۆرە بۆ ناخوا ناکەم. ئەوە ناخوا لێرە. دەی. ئەمەیان ئەوە. هەر کام. فەرق ناکا. ئێ دە باش. نا نا ئەوی ترە. دەست. ئێ خەڵتەکەشی مامۆستا کاک بەرەم هەڵی قوڕێنە. سێ کامێرەکە. ئا بە خەڵتەوەی چی؟ خەڵتەی مقابەلاتەکەی بۆ خۆتە. فلتەرەکە دە باش تۆ نییە. دەی ئەمە ئەمە دانەیەکی تریشێ ماوە دەی. بیسمیلای بۆ بکە. خەڵتەکە مامۆستا خەڵتەکە. وا وەڵا پێی خەڵتەکەی. وەڵای تای ماوە. تامەکەی پێ خۆش. چی تای ماوە؟ خە بەخوا سەفەری تای دوایە بەم دە ئێستا تۆ دەی ناشکێ. نا وانیە. سەفەریمان نەماوە. نییە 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 خۆی ئەوە تەواوە. باش یەک دانە تریشی بۆ بارا هەڵچێ. زۆر خۆشە ئەوە چی حەزێکی دانەی با پێ ئەمە خۆش. تاقی کات. باشە دەی ئەوە وەڵای بۆ دوان بەس بەسەرێکەوە. ئێ تەواو نەتزانی. دوانە نەزانی. کامە؟ نەتزانی. قاوەکە. قاوە؟ خەڵتەکەشی. قاوەیە وەڵا هەمووی. قاوە. ئا دە پێمان بڵێ چییە دەی تامیکە. وەڵا بە گازوای لە چی. یەکسەر کاکە. خەڵتەکەشی. خەڵتەکەی بە ساقەوە. ئافەرین. وەڵا فەرموو. ئەوە ئەی خۆشتر نۆشتە. بوو ئەوە ئەی خۆشتر. گوڵەکە لە کوێ بوو؟ گوڵەکە ئەمە. ئەوە ئاڵاکەیە. بەخوا دڵم هەیە زانیم. بۆ خوای دڵم هەیە بۆ. ڕاستە. زانیم بەخوا. ئەجا تۆ بۆ وام شارەوە؟ ئەو هاجیش و پێ زانیم. گورج و گۆڵ. گورج بەخوا و گۆڵ. زانیم. دەی دەی زۆر بۆ باش. قسە ناکەی. ئەی چۆن ئەبێ پێت مامۆستا بڵێم؟ ئیشی تازەمان چییە؟ ئیشی تازەمان دا تۆ قسە بۆ من باشە. ئەکەی سێرم بکە. ئێ. شانۆیەک ئینە مۆنۆدرامایەکە بە باشە. ناوی سەلمە. خۆت بەڵام ئەم دەرێنانی بۆ ئەکەی؟ بەڵێ. نووسینی نووسینی کێ؟ دکتۆر دڵشاد مستەفایە. زۆر باشە. ئەم مۆنۆدرامای تەجروبەیە تازەیە بە دوو ئەکتەر ئەکرێ. بیخە سەر لا با تەقەی نێت. نا نا. باشە تەقەی نایە تەقەی ناو. بە ئەی دوو قەی نابزانم کاستەکان کێیە؟ هاوار فارس لەگەڵ شانۆکارێکی فەڕەنسی سێرە و لە لاکانەوە. مەرسیلیا ژی لە ئیمارات ناسیم ئەم تەجروبەیە چۆن کاک بەرەم کۆبوونەوە بڕۆیەوە. پرۆڤە؟ لە ڕێی ئۆنلاینەوەیە ئەها دواتر لە مانگی دوو دێتە کوردستان زۆر باش. لەسەر کارەساتی هەڵەبجە و ئەنفال و نابێ لە کوێ سەیری کەی نمایش نابێ ئەکرێ؟ سەیری کەی. یەکەم نمایشمانە تۆپزاوایە کە شوێنی ئەنفالەکانە زۆر باشە. دواتر لە مۆنۆمێنتی هەڵەبجە مۆنۆمێنتی باشی بەنە دەرەوە بۆ ئا. دەرەوە. بەڵێ بەڵێ ئەچێتەوە فەڕەنسا. زۆر زۆر باش زۆر زۆر باشە سەرکەوتوو بن خۆت و کاستە دوفتی جوانی ناسکم بەرێ. ئەمە فت. ئەمە با فت بێ دە وەرە با وەرە. وەرە وەرە وەرە. دەوەرە ئەوە خەمی ساخۆ. بێکەوە بەخوا خۆش نییە. وەرە زۆر هەر. خۆش پێڵ بە زۆر جملە خۆش لامان پێڵێ نییە. وەرە. وەڵا حەزەکەم یەک دەست و دانەی تر ئەوە برکەین بخواتەوە. با دەست و نا برکەین ئەبێ ئەوە. وتی دووبارە نییە وابوو. وابوو؟ دە دە وتی دووبارە نییە. دەی کاکەوە قەیسێکە بخۆ. دەی خەڵتەکەشم بۆ بخۆ. ئا یەکسەر هەمووی. قەیسی بەتامی هین. خەڵتەکە خەڵتەکە بەخوا نەخوراوە. ئێ وەڵا تۆزێ خۆی خەڵتە. خۆی نا، عادیە نا، خۆی نا، عادیە تیای نییە. وەرە ئەسڵەکەیەتی ئەوە. ئەو بێ ئەو های بوو. ئاها ئەوە ئەبێ تۆزێ ئاها. با بڕێین با زەردە بچین. چەوەیە هەر زۆر خۆشە. با بچین. با بچین. با بچین. ئەمەش فت. ئەوەش فت. وەرە. وەرە دێ. ئێ، فتەکانی تەواو. دێ. ژیانمە چ زۆر خۆشە باشە. سێکەوتین. ئا گورج و گۆڵ گورج و گۆڵ. با ئەمە بخوات. دا ئەوە بخوات. کوا ئەوەم خوارد ئەوەتا. نا ئەتە من حوکم ئەوێ خواردم. بیخۆی بە قوربانە بم دەی. دەی حەیاتم. دەی. ئەمە؟ ئا. بەڵێ. ئەمە کاڵگەکە نەبوو؟ نا با نا نا دەی. کاڵەکەکە بوو بەس لەسەر تونی. وەڵا باشی؟ زۆر خۆشە. وەرە. نۆشێ بێ. سەلام. گوڵێکم لەسەر بەرێ گوڵێکم بێ؟ گوڵێکم بەرێ مامۆستا. ئا ئەمە گوڵ. خوا دوا نەخۆیت. بڕۆ. وەرە دوام وەرە ئەمە بسەیتەری ئەڵێیت وەرە وەرە. وەڵای دەنگی هات بۆیە وام. خۆم فێڵم لێکرد ئاوا لێم مایە. وەرە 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 لە دانێک لەمی بەرێ. فێڵم لێکرد ئیشی دانێک. تەکنیکم بەکارهێنا لێرە. من چوار بخۆم. ناژە نا گیان. دوا نەخۆی چوار بوو. نا. کاک سەرەتا بەرەم ڕەشەکەی دەخوارد. ئەو ڕەشە ئەو خواردنێکی ڕەشە. کاتەوە. نا ئێستا بە قوربان ناژە گیان یەکەم جار خەڵتەکەی خۆیتەوە. دا بڕۆ دەی. ئەمە؟ بەڵێ فەرموو. جوێنایەتێ مامۆستا. بەخوا. چۆن خەڵتەکەی دانێکی نەخوارد. تریش. زوو ئەوەکەی تر دە ئەی بەرێ. ئەوە. نا ئەوە نابێت. دا ئەوی بەرێ کاک ئەوی بەرێ. ئەزان ئەزانیت دەی. خەڵتەکەشی مامۆستا. خەڵتەکەی. تەواوە. ئێستا بیرم کەوتەوە بە ڕۆژ. گوڵەکە لە کوێ بوو؟ گوڵەکەم. ها؟ فێڵی لێم کردووە. یاخوا دەستان خۆش بێ. ئیشی تەکنیکە دوو دوو ئازیزەکە ئێمە تریش با بێن. دەست خۆش. یاڵا. تەواو مەبێ. دەست خۆش مامۆستا تەواو. زۆر سپاس. دەست خۆش کاک بەرەم. ئادەی ژیان قوربان بۆ بینم بۆ بینم. ئێستا دەست زۆر خۆش. باشە. هەوای کام دانەی جامەکەی بێ. شاردنەوە؟ وای. تازێک تێبینن؟ ناژە ئێستا ئا. کام تا شارنەوە کەم جار؟ سەر دانە خوارد. با هەوار خان بیشارێتەوە. دە گۆرانێکم بۆ بڵێ تورکمانێکە. دەی. ئەو تورکمانیە تۆ زۆر ئادە بۆم زەختم بڵێیت. دەیت. حەزم لێیت. لە بیرم چۆتەوە لەو ساوە بیرەکەمەوە بێت تەبیرم نایەتە بیرم و. بەڵام شتێکت هەر بۆ ئەڵێم. دە فەرموو دەی. ئەوها داگنار وەک نەژاد بەلاری بێ. کەیفی خۆتە بە دڵی خۆت. گۆرانیەکی مامۆستا محەمەدی ماملێ. باش با گوێمان لێ بێ لە ناوەوە. پێشکەش یەکەم بە بەڕێزت و هەموو بینەرە جوانەکەی کەناڵی کوردسات. زۆر سپاس فەرموو. وە ئەم گۆرانیەش ئێمە هونەرمەندێکی جوانمان هەیە لە شاری کەرکوک خاتوو خەندە کەرکوکی ئەو گۆرانیە زۆر خۆش ئەڵێتەوە. بەڵێ ڕێزمان هەیە بۆی. سپاس. وەرە با بیکەین گیانە دوو دەست لە گەردن دوو دەست لە گەردن وەرە با بیکەین گیانە دوو دەست لە گەردن دوو دەست لە گەردن نەوەک بێتە پێش ئازیز ڕۆژاکەی مردن ڕۆژاکەی مردن وەرە وەرە با بچینە ناو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران وەرە وەرە با بچینە ناو شلێران جارێ وەرە بۆ لای منی ماڵ وێران. بەخێر بێیتەوە فتم بەرێ مامۆستا. ئەمەیان فت. ئەوە فت. دەوەرە ئەمەشیان بۆستە بۆستە با با نۆشیکە فەرموو. پێم ئەم لە کەم لای خۆشترە. نەژاد گیان کامەی باشتر بوو بۆ ئەوەی زۆر ئەزیەت نەکێشێ خاتوو هەوار. زۆر زەحمەتە ئەوەی کە ئێمە بینیمان. وی بەسەر ئێمە با ئەو تەمەرەندیە تاقی کاتەوە. ئەم دیمەنە زۆر تراژیدیە. خەڵتەکەی گیانە خەڵتەکەی خەڵتەکەی. دێتە بێرچاوم. قسەکە ئێمە ئازایە. ئازایە. گاڵتە نییە. ئەی چۆن. ئەمە ئەو. ئەوەی بەردەست خۆشم فت. ئادی. ئێوە چی بوو کامەی تر بوو فتێک ئەمە فت بوو ئێوە هەرەوە بوو نا نا ئەوە نەبوو هەرەوە بوو بەڕاست ئەی بۆ ئاوا دام نابوو ئەڵێ چی سێدانی تری پێ بخۆمەوە لە نا نا ببوورە ببوورە وام زانی ئەوە بوو فتم کردووە دام ناوەتەوە با ئەوەیان فت بێ هاتی وەڵا فت ئەوە هەڵاو گێڕم نەکردەوە بۆیە وەڵا هەوار گیان ئەوەشمان بۆ تاقی کردەوە کاڵەگەکە کاڵەگەی تۆن کاڵەک بە بیبەر ئەو موتوربە نۆش گیان نۆش. کورە بابە ئەکتەرە خۆ گاڵتە نییە. ئای چۆن. ئەی چی تۆ چی ماوە ئێستا گوڵ. کاک بەرەم چۆن ئەزانم ئەی خۆم. نەیزانی دوانە ها. هیچ پێ ناڵێم تۆ دەی گورج و گۆڵ. ها. وەڵایی ئەو سوورە جوانە بۆ سوورەکە؟ لەگەڵ قاتێکی جوێنەوە مەگرە تۆ خۆی وەزعی زۆر باش بوو. دەرخواردم مەدە کاک بەرەم دەرخواردم کورە مەدە. بەخواری خۆی تێ با داڵی گوڵ بشێ. بێ. با گوڵ بێت. هەر بژی هەر بژی هەر بژی جاوەرە هەر بژی هادا وڵا دوانە بێ بخۆیت ئەوی چواری خوارد ئەتوانم لێ خۆش بم ئەو دوانەی بۆ بکەمە یەک دانە وڵای دەست و دڵی خۆ دەزانێت یاڵە با یەک دانە بخوا ئەو وڵای دەست و دڵی باش بزانە دڵم نایە بەس بێ خەڵتەکەی بخۆی هەواجان نەژە دڵی خۆیاتەوە ئەڵێ ئەوە چواری نۆش ئەنجا تۆ ئەم جارەیشە ئەم ئەم شاری تۆ منی شارمەوە باش ئەویان زۆر ناخۆش زۆر باشە وەزع باشە تۆ نەوەڵا دێ تۆڵی خۆتی لێ بکەرەوە تۆ مەشغوڵی کە بۆم پرسیاری باشە دی گۆرانی بۆ ناوترەوە نەتون زۆر باشە تۆ پێم بڵێ لە لەو ناوچەی لە هیچ باش نیم ڕۆڵی ئافرەت چۆنە باشە خەڵک یەتە پێشەوە تاقی باشمان نەبوو بەس نامێنن کاک بێسارە نازانم لە شارەکان دیکەش پێم وابێ وایە. تەکنیکەکەی خۆم کچمان بۆ دروستە بێ بەڵام لە پڕا نامێنن ئایا زەواجەکەن دواتر پەشیمان دەبنەوە لەوەی کە لە بوارەکە بمێنن ئێستا تاقی باشمان هەیە کچێکی زۆر جوانمان بۆ دروست بووە هاوسەرخان هێرۆ چاوی ماچەکەم هیوای بەردەوامی بۆ خوازم ئەو کچە با بڵێین تەنها بەهرەکەی هەیە لە یەک دوو ئیشا بەشداری کردووە بەڵام ئەگەر پەرەی پێ بدا چاوەڕوانێک کەین کە ئەکتەرێکی زۆر باش بێ خانمی دیکەی باشمان هەیە بەڵام کەمتر لە بوارەکەیا بینن بەداخەوە تر هەیە چەندین هەواری تریشمان هەبێ بەڕاستی بەو ئومێدێن یانی من حەز ناکەم تەنها خۆم لە مەیدانەکەیا بم حەزەکەم کچی زۆر لە من باشتریش هەیە دروست بێت و بە بەردەوام ببینرێ بەڵام ئیتر هادیە زانێ سەرکەوتوو بیت هەر سەرفراز بیت فەرموو. نابێ هاوکاریکەی لە دوورەوە؟ پێی بڵێ باش. ئەگەر بە قسەی نا وەڵایی قەینە. پێم وابێ بینی. کوردستان کێ؟ جارێ نەژاد فکرێک. با خۆم بزانم هاوکاری خۆم نەکا. چی ئەڵێم. تۆ وەڵای خۆ بینیتە؟ ڕاستەکەی قەینا تۆزێ یاریەکە لە بەینی ئەم دوانەیە ببورە مامۆستا. ئەو کوڕە تۆزێ ئەم عەتفشتی ئۆفەرە بەلای بەردەست نییە ئەوانەیا نەژاد دای لێ بڕنە. نا نا. شتێکم بەرێ. باشە یەک دەقەم. هەر فت. ئادەی با بڕۆین با بخۆین. بڕۆین. چەند خۆشەوە فتکەیت. ئەمەیان عەمبەیە؟ با با خۆی هەڵی بژێرێ. هادی گیانە قاوەیم بۆ بخۆ. بەخڵتەوە مامۆستا هادی. کورە ئەمرەکەی. دەی قوربان. بژی با بڕۆینەوە. ئەوە فێڵەکە نەژاد. دەبێ مەشغوڵ کە. دەمم گڕەکاتەوە بووم بە تنین. بە قسەی مەکە. سەوزەکەش بێت. هاتی بزانی؟ با بڕۆین تەواو با بخۆین. بڕۆینەوە. ئیتر پێم مەڵێ کاکە هەرچیە بێ با بدۆڕێن قەینا بزانم ئەوەی بۆ مەزنم نایەتی وەرە ئەوەی تاقیکەمەوە. بەرێ ئەوەی بەرێ با. چاوم لەسەر دە ڕاستەکە ئەوە نەژاد. ئاگرەکات. ئا تۆ خۆت بیخۆ. خەریکە هی خوارتەوە نەمریەوە. خەڵتاکەشی مامۆستا. بە ناوی خوا. بەخوای خۆی. ئا ئافەرین. ئافەرین. جوانتر جوانتر. وەڵڵاهی ئافەرین. کاکە گروپەکەی ئێمە ئازایە. بژی بژی. بژی مامە هادا. ئێستا ئێستا بڕیارە گۆڕەکەمەوە. قورسەکەمان بۆ با. بیزانی دوان نەخوا نەیزانی بە دوان بخۆیت. گوڵ. وەڵا تەواوە وەرە وەرە دەی. بەخوا خۆی. وەرە. هەر سینێکی ترمان بۆ بێ. بەس دوای ئەوەی کە خواردیەوە با بە پێ بڕاتەوە هەوار لە یەکێ لێت خۆش بوو. فەرموو. ئەمە. با نەڕژێ. کەڵتەکەشی مامۆستا دەست و ژیر. دڵی سەر تێرە ئەڵێ با نەمچێ. نۆش گیانێ بێ. ئەو ئاوی سەر و پێش بخۆ بیخوا. با لێم بیخۆم. خۆش نابی؟ ئەمە؟ نا. وە لە سوڵحانیم بیخۆن دەی. وەڵای غەدرم کرد لێی خۆش بخۆ بووم. کاکە بخۆ. بەخوا ما بێ ئێ بڕۆین بۆ ئێ بۆ خەستەخانە دوان. دوایەوە. عافیەتت بێ یاخوا. ئەوە من ئەوە منیش ئەوە خۆم با نەڵێم. خەڵتەکەی. ئەوە بۆ چەوری باشە دایەگرێت. دەست خۆش هەوار. دەستان خۆش بێت. دەست خۆش. سەرکەوتوو بن. ئەوە سافم کرد و دەست خۆش ئاگدار هادی. بی. وەڵای ئاومان زۆر فریاخم. باشە یانی ئێمە بەس هاتینە یەکسانێکەمە تو ئەم دەی بە دۆڕانە. ئاومان فریاخم کۆتایی باشە من ڕێگاکە سوپام. گەورەتان کردم بەس با بزانین لە کۆی بڕگەکانە کێ براوە و کێ دۆڕا دۆڕاوی تیا نییە گرنەوەیەکە یەکسانین. بەشدار بێت گروپی ئەی بوو بە خاوەنی 18 خاڵ پیرۆزە زۆرە. خاڵی خۆمە. بەڵام بەداخەوە گروپی بی بوونە خاوەنی 18 خاڵ وەزگە دەموچاوێ بیری وای لێیاو. ترسایی کەم خوا بەخوا. بەس بێوەفا بوو من لێی خۆش بووم ئەو لێم خۆش نەبوو وتم بەشکەم لەو سەرەوە لێم خۆش من بێتەوە. بەس من دانێک من خواوە لەسەر یاوار عەتف کار بخوارم. ناکەم داوای لێبوردن. یاخوا بەخێر دەست بێن خۆش. سەر سەر چاوی من نور بژین. گەورەتان کردم مامۆستا خۆتان گیان. گەورەن سوپاس بۆ ئەم قوربانت بم بەرنامە. ئەگەر شتێکتان مابێت. وەڵا هەر دەستخۆشی تەبعەن بۆ جەنابت یەکێکە لە بەرنامە جوانەکان کە خۆشی ئەبەخشێ و هەمیشە کورسات بە تایبەت بۆ کەرکوک ماڵی گەورەی هونەرمەندان و هەموو خەڵکی کەرکوکە زۆر سپاس پشتیوانێکی گەورەیە بۆ ئێمە ئەگەر لە هەر کیشوەرێک بین کورسات لەگەڵمانن سپاس. دەست خۆش بێ کاک بێساران سوپاس بۆ کورسات کە هەمیشە بۆتە ماڵی هەمووان بەتایبەت بۆ ئێمەی کەرکوکیەکان خۆشحاڵ بووم کە لەم پرۆگرامە جوانەیە بەشداریم کرد چونکە مۆرکێکی کوردەوارانەی پێوە دیارە یاریە کوردەواریەکان نایەڵن بمرێ لەم پرۆگرامە جوانەیە بە زیندوێتی ڕاتان گرتووە وە جل و بەرگی نەتەوەیی خۆمان کە هەمیشە شانازی پێکەینەوە یەکێکە لە مەرجەکانتان کە پێویستە میوانەکان ئەم پۆشاکەی لەبەر بێ هیوای سەرکەوتنتان بۆ خوازم. قوربان یاخوا بەخێر بێن سەر زۆر سەر چاوی سوپاس. من مامۆستا گیان. دەستان خۆش بێ سوپاس بۆ کورسات سڵاو لێرەوە بۆ هەموو بینەرانی کورسات هیوادارم هەمیشە وەک چۆن کورسات هەمیشە پێشەنگ بووە لە بەرنامە جوانەکانی، ئاوا هونەرمەندان و هەموو چین و توێژەکانی کۆمەڵگا بەسەر کاتەوە، ئەمە جێگای خۆشحاڵی بوو بۆ ئێمە و بە تایبەت من کە یەکەم جارمە لە کورسات دەرکەوم خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم، دەست خۆش بۆ ئێوە و بۆ هەموو ستافەکەتان. کورسات ماڵی هەمووانە. دڵنیایەوە قوربانم. سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ بەڕێزانەی کە ماندوو بوون بۆ ئامادەکردنی ئەم بەرنامەیە. سوپاس بۆ کورساتی جوان. قوربانم یاخوا بەخێر بێن منتان گەورە کرد ئازیزان و خۆشەویستانی من لێرە هاتینە کۆتایی بەرنامەکە بە خوای گەورەتان ئەسپێرم و السلام علیکم.